هاتم. باشی نەجیبە؟ باشم. ئەوە چی هینایتە؟ لە باتی گوڵی زبڵت لۆ من هینایە؟ ئەوە زبل نییە بابە. ئێستا لە ژۆرێ هەموو شت تێدەگەینم. نا مەینە ژۆرێ، مەینە ژۆرێ هەموو ماڵم عەدمە بیتن. بەخوای دیارە هێشتا تووڕەی نەجیبە. ئەرێ وەڵا هێشتا هەر لە دڵم مایە. بڕۆ بڕۆ با بچینە ژۆرێ هەموو شتەکت تێدەگەینم بڕۆ. وەرە وەرە نەجیب وەرە. سلێمان سلێمان دامەنیشە. لۆ لەبەر چ؟ بە تو نەگۆ زبڵێ مەینە ژۆرێ. کچێ ئەوە زبل نییە نا. ئەدی چییە؟ ئەوە بابەتەکی زۆر گرنگە. گرنگی چ؟ لۆ ئەتوو چ شتەکت لا گرنگە؟ ئەمنت لا گرنگە؟ ماڵت لا گرنگە؟ هەتاکو شتی گرنگ بینیەوە ماڵێ؟ پێ دەچی هێشتا ئەتوو تووڕەی. ئەرێ وەڵا تووڕەمە. لۆ من چمە لە چاو ژنی عالەمێ؟ مێردی ژنان هەموو گوڵیان لۆ هینایە ئەمنش هیچ. دانیشە دانیشە نەجیبە با بەیەکەوە یەک دوو قسان بکەین. نەجیبە هەندەک شت هەیە دەمەوێ لۆتی باس کەم. لەبیرتە زستانەک بوو زۆر سارد بوو لە چاوەڕوانی پاسی دابووین. پیاوەکە وابێت بە باران و پاسە لە کوێیە؟ پێدەچی بارانی زۆر بباری. دێ دێ ئێستا دێتن عەجەلەی مەکە. واوە زۆر سەرماتە تو دەزانی؟ یەک دەقە یەک دەقە. ئەی خۆت؟ حەمێمت نەبی ناچ سەرمات نەبی. ئەی جانە هات. خۆش خۆش بێ دەست خۆش بی. ئەی پیاوەکە بۆ تەکسیەک ناگری وەڵڵا ڕەق بووینەوە لێرە. پارەی تەکسیم پێ نییە. ئێستا دێ دێ پاس دێت ئێستا دێ. توش سەرما دەبێ داوا. نا نا خەمێمت نەبی قول پۆشە. ئەرێ وەڵا باشم لەبیرە. ئەها لە دوایە بووە چ بارانەک ئەو هەموو بارانە لەمنی دا. لۆ سێ ڕۆژ ئەمنە ناو جێ نەخۆش کەتم هەر گۆتم قەیناکە با ئەمن نەخۆش بم بەش نەکەم چی بەسەر نێوی نەخۆش نەکەوی. بەخوای ڕاست دەکەی. دە باشە ئەوەشت لە بیرە وەکی نەخۆش بوی چوینە کن دختۆری و دختۆر گۆتی. دکتۆر چی بوو؟ فەحسەکانم باشە دکتۆر گیان. بە یارمەتی دەتوانی دوو دەقە بەجیمان بێلی؟ بۆ خێر دکتۆر؟ هیچ نییە. هیچ نیە بڕۆ بڕۆ ئێستا دێم بڕۆ. باش. دکتۆر چ بووە؟ لۆ بەڕێت کرد؟ وەزعی زۆر خراپە. کو دکتۆر؟ ئەگەر ئاوا بڕوات هەردوو گورچیلەکانی سست بووە و لە کار دەکەون. گیان لەدەست دەدات. دکتۆر وە چ دەرێ تو؟ باشە هیچ عیلاجەکی نییە؟ بەڵێ عیلاجی هەیە. چیە دکتۆر؟ دەتوانی کلیەکانی بگۆڕی. ئێ کو چ بکەم؟ وەزعی مادیت باشە؟ نا دکتۆر زۆر خراپە. کاکە دەبی کلیەکی بگۆڕیت. کلیەکی لۆ بکڕی. ئێ دکتۆر. کاکە دەبی پارەکی زۆر خڕکەیەوە لەبەرئەوەی پێویستت بە پارە دەبی کلیە گرانە. نا دکتۆر پێویست بەوەی ناکاتن پارەیەک کۆناکەمەوە ئەگەر کلیە من دەبیتن من دەیدەمێ. هیچ نەخۆشێکت نیە تو؟ نازانم سەحەتم باشە تا ئێستا نەمزانیە. ئێ زۆر باشە من ئەو فەحسانە لۆ دەنوسم پاشان وەرەوە کنم. باش دکتۆر یانی دەبیتن ئەوە؟ دوای بڕیاری لەسەر دەدەین باشە با فەحسەکان دەرچین. باش دەبی ان شاء اللە. ئەو فەحسانە بکە وەرەوە لا. باشە دکتۆر جان باش. بەڵێ باشم لەبیرە لە خوای بەزیاد بی خوا گورچیلەکانی بە ئیشێ خستمەوە. الحمدللە نەجیبە ئەدی ئەو ڕۆژەت لە بیرە کە چوینە دختۆری دختۆر پێی گۆتم مامە ئاگەداری خۆت بە چاوەکانت خەریکە لە دەست دەدەی. ئەمنیش پێم گۆ گرنگ نیە دکتۆر ئەمن دوو چاوی دیکەم هەیە ئەویش دوو چاوی خێزانەکەمە ئەو خێزانە ڕێ پیشاندەرمە چرای ماڵمە ڕێ خۆشکەرمە هەموو شتی منە ژیانی منە. ئەرێ وەڵا ڕاستەکەی. نەجیبە ئەدی لە بیرتە جارەکی نەخۆش کەتی چەند ڕۆژە نە ناو جێی بووی ها دائیم دەتگۆت سلێمان کابرایەکی دڵ ڕەقی هیچ وەفا و سۆزەکت نیە لە بۆ من. وەڵا ئێستاش دڵ ڕەقێ ڕاستیەکەم گۆتیە. دە با لۆت بگێڕمەوە ئەو کاتەی کە نەخۆش بی ئەمن چم لۆ تو دەکرد. ئەی خوایە یارمەتیم بەی. ژنەکە، هەستە نانی بخۆ. ناخۆم ناتوانم. نابی نا، دکتۆر گۆتی دەبی نانی بخوا، دەبێ دەرمانەکان زۆر زۆر قورسن. ناتوانم بەخوا هیچم بۆ ناخورێت. ژنەکە، هەستە بە نانەکەی بخۆن هەتا دەرمانەکان بخۆی باشتر بی. ناتوانم ئای. چ بۆ؟ هیچ نییە پیاوەکە هەستەکەم هەستەکەم بمرم توخوا گەردنم ئازاکە. واز لەو قسانە بینە ئەتو بەو قسانە خۆت بێ تاقەت دەکەی ئەمیش بێ تاقەت دەکەی تۆزەک بەهێز بە هیچ نییە خوا شفای دەنێریتن. توخوا ئاگام لە مناڵەکان بێت نا ئەزانم ئەمرم. نامری نا خوا شفا لۆ دەنێری ان شاء اللە پێکەوەش ئاگامان لە مندارەکان دەبیتن باشە ئێستاش واز لەو قسانە بینە هەستە نانەکەی بخۆ تا دەرمانەکەی بخۆی سەحەتت باشتر دەبیتن هەستە. ناتوانم توخوا وازم لێ بێنە. دە هەستە پێت دەرێم. ناتوانم. بەجێم کە هەستە. تۆ بڕۆ نانەکە بخۆ ناتوانم من وازم لێ بێنە توخوا. باش. نەجیبە نەکەی بڕۆی. دەزانی ئەگە بڕۆیت ئەم ماڵەم بەسەردا دەڕۆخێت؟ ژنە باشەکەم، ژنە بەڕێزەکەم، بە ڕۆیشتنت بەرگەی ئەو ئازارەی ناگرم. بێگومان منیش دوای تو دەمرم. نەجیبە، نەکەی بەجێم بهێڵی. ئاخر تۆ دونیا و ژینمی. تۆ چاوی منیت، دونیات پێ دەبینم. تۆ گۆچانی دەستمی، ڕێگای سەخت پێ دەبڕم. نەجیبە، ئەی تاکە هیوای ژینم، بەبێ تۆ دەمرم. نەجیبە، دەمرم نەجیبە. خودایە، خودایە لێت دەپاڕێمەوە، شیفای ژنە باشەکەم بدەی. خودایە، داوای سەروەت و سامان ناکەم، تەنها دەمەوێت نەجیبە لە تەنیشتم بێت. خودایە، لۆ خاتری گەورەیە خۆت، نەجیبەم لێ نەستێنیت. بەبێ نەجیبە من ماڵم وێرانە، بێکەس دەبم. خودایە هاوار، هاوار خودایە. یەعنی تو لۆ من گریابووی؟ بەرێ نەجیبە زۆریشت لۆ گریامە. ڕاستە من ڕۆژەک لە ڕۆژان بە قسە بە توم نەگۆتیە خۆشتم دەوێ چونکە من حەزم دەکرد بە کردارە توم خۆش بێ خۆشەویستی بە کردارە ئەو عەلاگەیەی کە ئەتوو بە زبل تێی دەگەیشتی نەجیب ئەوە زبل نیە ئەوە پڕە لە گوڵی هەڵوەریو ئەو گوڵەی ئەوڕۆ لە ڕۆژی خۆشەویستی کچ و کوڕەکان دەیاندا یەکتری. بەران ئەمن سەرم لە شتەکی سوڕ دەما. ئەو کوڕ و کچانە کە ئەو ڕۆکە و گوڵیانیان نەدا لە یەکتری، کە لە یەک جیاواز دەبوونەوە، هەرێکە تەماشەکی ئەو لا و لای دەکرد و ئەو گوڵانەیان فڕێ دەدا. لە دوایەش ئەوی دەهات بە سەیارەی بە سەری دەکەتن. ئەمن نازانم لەو نوێنییە نەگەیشتم ئەو گوڵانەیان لۆ فڕێ دەدا. با ئەمن پێت بڵێم. ئەوڕۆ لۆم باس نەکردی گۆتم ڕەحمە گوڵی لۆ هاتبوو؟ وا بوو. برای چبوو بە ڕەحمەی گۆتبوو مێردت خیانەت لێکا لەگە کچەکی دیت بوو. ڕەحمەم دی ئەگریا هە گوتم ڕەحمە چ بووە چ لێ قەومایە؟ کچێ گۆتی نەجیبە چت لۆ باس کەم مێردم هەموو هەفتەی شەوەک یان دوو شەو ئەچوە دهۆک عەلەساس ئەشیای لۆ دوکانێ بینیتن بەڵام ڕاست نەبوە عیلاقەی لەگە کچەکی هەبوە بە ناشەرعی. لا حول ولا قوە الا باللە خوایە کەتینە چ دەور و زەمانەکی. هەر لەناو هەولێرێش بوە لەناو هەولێرێ چتی وا دیتیە؟ ڕەحمەت دڵی خۆش بوو چیە مێردی گوڵی لۆ دەینی بەڵام دەرچوو خیانەتی لێکا. بەڵام سلێمان ئەوڕۆ تو وانەیەکی باشت فێر کردم ئەو گوڵانەی کە لە ڤالانتاین ئەیان دا یەکتر هەمووی سەختە بوون. وایە. تێگەیشتم کە خۆشەویستی نە بە گوڵە نە بە قسە کردنە نە بە دیاریە خۆشەویستی بە کردارە کردار. الحمدللە لە کۆتاییدا تێگەیشتی نەجیبە. نەجیبە. ئەوڕۆ لە ڕۆژی خۆشەویستی. جیاواز لەو کوڕ و کچانەی کە ئەوڕۆ بە درۆ گوڵیان دەگۆڕیەوە. من بە ڕاستگۆیی ئەو چەپکە گوڵە پێشکەش بە تو دەکەم و پێشت دەڵێم خۆشم لێی هەتا هەتایە.